جوانترین و گرم و گشترین سلاوکانی خوم و سرجم هاوکارانم تان لا برنامه ایمو بینران و پیش کش بید. خوشویستان خوشحالین که جاری گیتر لا برنامه ایمو بینران و دبین و میوان تان. لم برنامه دا و بپیروال اوانده که مجال من هبید حالا دین که ناما، ایمیل، قصاباتی تلفونی ایو و هروها رخنو پیشنیار و پرسیار کن تان لگال باقی بینرانی دی که بس بکن و اواندهش که بکره رابطونی خوشمانی لسر بس بکن. خوشویستان لماوی رابر دوشتا هر وقت باقی هفتکانی دیکا کمالایگ بابتی جورا جورمن لعوی عزیزا و بدست گشت و کلیر دا گل بجرگ لبابتکان تن پیش گشتکین. اگر امکانی آمان نیه که ولامی همو نامو داواکاری پرسیارکان تن بدینوا به هوی کرتبونی کاتی برنامه کمانا. هیوادارین بچاولی کردن لباقی برنامه پروگرامه کانی دیکه تلویزیونی کمالا بتوانین ولامی بشکل پرسیارکان تن ور بگرنوا. استاد سرنشتان با بینینی برنامه امجارش مراده کشم که با کمالک بابتی رنگا و رنگ رازا و توکا للاین ایوی عزیزا و بدست من گشتوا. بینر و هاوکاری همیشه برنامه ایما بینران به نزناوی علی لشاری کرماشانه و گزارشی که سبارت به جیانی خلکی کارک هجانی شینکانی و شاری با نردوین بسپاس اول و عزیزه دقی گزارش کیتان با تخوین موام. علی عزیز نوستیویتی شاری کرماشانی شروکو همو شارکانی دیکه بدیان محله هجانشینی تدایکه زور بیدانشتوانکه خلکی فقیر و هجارنو بدیان کشو گرفتوانی ویان سرپنایک با خویان دروست کن. زور بیم شوننه تا چند سال مابر جزئی شار نبونو استا بدیان مالیان تدا دروست کروا بونتا بشکل شار. برگلو مالانه که لم یک دو سال دا دروست کروان خوانی هی جور امتیازیگ وکو او برق و گاز و تلفون نین. اماش لحالک دایی که بصدان بنمالین تیدان نشته جیم. اما نجا ماورکی خلکی فقیر و هجارن که بناچاری و لترسی کرینشینی رویان کردو تا ام شوینانو به هزار قرز و قولاتوانی ویانا سرپنایگ با معلوم مندالیان دروست کن. بلا موی که سرند راکیشا امیا چند محله کن که هشتا لعویل و لکشی زرشتی لمچشنا بیبشن. امش لحالک دایی که خلکی امگرکانه بدیان جار چونه تلای برپرسانی بشه جارا جارکانی پیوندی دارو بدیان وعدا بلین یان داوکا کشکان یان چار سرب کن. بلام تا استا هیچ کاریگ نکراو اگریش کرا بید با نیوو نتواوی مونتوا. زور سپاس بو علی عزیزو بو نردنی گزارشکی. Thank you.
وقتی با چشمام میبینم که یک بر سیلی بی جا میخوره از تگر تا میذاره خزون به باغ دلم باز کلاغا سر میدن آواز من یخ میزنه تو سینه قلب خونم آخه من از تبار این خزونم یخ میزنه تو سینه قلب خونم آخه من از تبار این خزونم پرپر میشه گل تو گل تو خالی از کبوترا آسمون حباب بغزم تو گلو میشکنه ابر چشم دوباره میشه بارون وقتی که پرپر میشه گل تو گل تو از کبوترا آسمون حباب بغزم تو گلو میشکنه قبل چشم دوباره میشه بارون کبوتر دلم به فکر کوچه برای من زندگی سرد کوچه کبوتر دلم به فکر کوچه برای من زندگی سرد کوچه وقتی که برگی رو زمین میافته حس می کنم گریه یه بی صدا شد حس می کنم چی میگذره تو قلبش وقتی میبینه مرگ لحظه هاشو آخه منم یه برگ خوش گذردم که بی صدای عمر گریه کردم آخه منم یه برگ خوش گذردم که بی صدای عمر گریه کردم آخه منم یه برگ خوش گذردم بینر اکی خوشویست من لشاری بکن و گزارشی که سبارد با پخشی موادی مخدر لو شاری بوناردوین کلیره دا پیش کشتانی دکنید اما عزیزمان لا گزارش کیدا بس لا بلاو کردن وی مواد مخدر لمشار دکات کل لاین چند کسی که وای لمشار انجام مدرتو لاین دستو پیوند کانی رژیم و کل بشی مواد مخدر کرده کن کمکو یارمتی ددرن و آوان مواد کان دینن و بوانی ادن و آوانیش لناو شار دا بشی و کی آشکرا پخشی دکن و بجور که لبردستی همو کسی دا حیام هر بویش بدین لاو رویان کردوتا مواد کشان و گرفتاری ام بلا مالویران کربون. ام خوشوی سمان دلید چندین جور موادی مخدر و کوشیشا تریاک و هیروین لا بازار ده با آسانی دسته کوید. قرصی ترامادول لا دارو خانکان و دین دریو لبردست خلق قرار ده گرید. روژانه لهمو جگه کسانیک گیرو ده ام مادانه بونو به هوای تزریق توشی ده نخوشی دبنو زور جاریش گیانیان لدست ادن.
هەر لە ماوەی هەفتەی ڕابردوودا تەرمی پیاوێکی تەمەن 42 ساڵ لە ژێر پردی میراوای بۆکان دۆزراوەتەوەکە بەهۆی تەزریقی موادی مخدر گیانی لەدەستدا بوو. ئەم کەسە بە ناوی حوسێنی حوسێنپور کە هاوسەر و سێ منداڵی هەیە و دانیشتووی میراوای بۆکانە بەهۆی پەرەسەندنی موادی مخدر لەم ناوچەیە و تەزریقی ئەم موادەوە گیانی لەدەستداوە. زۆر سپاس بۆم ئازیزەمان و بۆ ناردنی گوزارشەکەی. بینەرێکی خۆشەویستمان گزارشێکی سەبارەت بە ڕێژەی خۆکوژی لە شارەکانی کوردستانی بۆ ناردوین کە ئاوێڕای سپاسلە و ئازیزە ئەمە دەقی گزارشەکەیەتی. ئەمە ئازیزەمان لە سەرەتای گزارشەکەیدا ئاوێڕای دەربڕینی هەست و سۆزی خۆی بەرامبەر بە بەڕێوەبەرانی تلەڤیزیۆن و کۆمەڵان و سێڤیەتی هەموو ئەو گوشار و گرانیەی کە بەسەر خەڵکی ئەم وڵاتەدا هاتووە و بەتایبەت بۆ سەر ژیانی خەڵکی کرێکار و زەحمەتکێش ڕۆژنییەکە خەبەری خۆکوژی کەسێک نەبیستین. بەتایبەت ئێستا ئەم خۆکوژیە زۆرتر لە ناو لاواندا ڕوئەدات کە ئەمەش هۆکەی زۆرتر هەڵدەگەڕێتەوە بۆ ئەو گوشارانەی کە بۆ سەر خەڵک بەتایبەت توێژی لاوە هەیە. لاوان کە زۆرتر ئومید و ئارەزوویان بە ژیان و پاشە ڕۆژ هەیە، بەڵام کاتێک وەڵامی ویست و ئارەزووەکانیان بەتایبەت کار دامەزاندن لە ئیدارەکان کڕینی ماشین و ماڵ و پێکهێنانی هاوسەرگیری بۆ ناکرێت و بە هیچ کام لە ئاوات و ئارەزووەکانیان ناگەن، بەداخەوە پەنا بۆ خۆکوژی دەبن وا کۆتایی بە ژیانی خۆیان دێنن. هەر لە ماوەی یەک هەفتەی ڕابردوودا کەسێک بە ناوی هادی نەراقی لە شاری بۆکان لە ماڵەکەیدا کوژراوە و هەروەها سەربازێکیش لە شاری سنە بە نازناوی عەباسی لەبەر تەرمینالی تاران لە شاری سنە ئاگری لە جەستەی خۆی بەرداوە. یان هەر ماوەیەک لەوە پێش لاوێکی تەمەن 21 ساڵ بە ناوی هیوا یاسەمی خەڵکی ئاوایی گەزانی سەر و سەر بە شاری سنە بە چەکی شکاری خۆی کوشت و بەداخەوە گیانی لەدەستدا. ڕۆژنییەکە خەبەری خۆکوژی کەسێک یان چەند کەس لە شار و ئاواییەکانی دیکەی کوردستان و لەوەش زیاتر شوێنەکانی دیکەی ئێران نەبیستێن کە زۆربەیان کەسانێکن کە بەهۆی نەبوونی ئیمکانات و دەستەنگی پەنا بۆ خۆکوژی دەبن. بەڵام بێگومان ئەم کەسانە هەڵە دەکەن. ڕێگای گۆڕینی ژیان خۆکوژی نییە، بەڵکو خەباتی یەکگرتوانە بۆ لە گۆڕنانی سیستم و دەسەڵاتێکەکە لاوان و خەڵکی ستەملێکراو بەرەو خۆکوژی پاڵپێوە دەنێن. بەو هیوایەکە هەواڵی خۆکوژی کەسێکی دیکە نەبیستین. زۆر سپاس بۆم ئازیزەشمان و بۆ ناردنی گزارشەکەی. هیوادارشین بەردەوام لەگەڵمان لە پەیوەندیدا بێت. بینەرێکی خۆشەویستمان لە شاری جوانڕۆوە کە نامەکەی بە نازناوی ئاوات ئیمزا کردووە گزارشێکی سەبارەت بە ئەذیەت و ئازاری دەستفرۆشان لەم شارە بۆ ناردوین. بە سپاسەوە لەو ئازیزە ئەمە دەقی گزارشەکەیەتی. ئەم ئازیزەمان نووسەیەتی لە شاری جوانڕۆ بێکاری وەک هەموو شارەکانی کوردستان بێداد دەکات و ڕۆژ لەگەڵ ڕۆژ ڕێژەی بێکارن لەم شارە زیاد دەکات. ئەمەش لە حاڵێکدایە کە ڕۆژانەش هەموو شتێک بە چەند قات گرانتر دەبێت. سەدان کەس لەو بێکارانەکە بۆ پەیداکردنی نانی شەو موحتاجن بۆ ئەوەی بتوانن بژێوی ژیانێکی مەمرەومەژی بۆ خۆیان و بنەماڵەکانیان دابین بکەن لە ڕووی ناچاریەوە دەستیانداوەتە کاری دەستفرۆشی کە ئەمەش بەڕاستی وەڵامدەرەوەی بەشێکی بچووک لە ژیانی ئەم کەسانە کە ڕوویان کردووەتە ئەم کارە ناداتەوە. ڕژیمی کۆمار ئیسلامی کە خۆی سەبەبکاری ئەم هەموو بێکاری و گرانیەیە کە بەسەر خەڵکی ئەم وڵاتەدا هاتووە، بەڵام ناهێڵێت ئەم خەڵکە بە شێوەی دەستفرۆشی تیکەنانێک بۆ خۆیان و بنەماڵەکانیان دابین بکەن. ڕۆژانە مامورانی شارەداری و ئینتیزامی ڕژیم ئەم دەستفرۆشانە دەدەنە بەر ئەذیەت و ئازارێکی زۆر. هەر ماوەیەک جارێک هێزەکانی ئینتیزامی ڕژیم و سەدی مەعبەری شارەداری بە نامرۆڤانەترین شێوە هێرش دەکەنە سەر دەستفرۆشانی ئەم شارەوە، دەیاندەنە بەر ئەذیەت و ئازار و زۆر جاریش ئەو کەلوپەلانەی کە هەیانە دەیان بن. زۆر سپاس بۆ ئاواتی ئازیزیش و بۆ ناردنی گزارشەکەی. هیوادارشین بەردەوام لەگەڵمان لە پەیوەندیدا بێت.
خبرکی خوشویستی دیکە من بەنازناوی هیوا لە جوزەسازیەوە گزارشێکی سەبارەت بە بەڵای گیرۆدەبوون بە موادی مخدری بۆ ناردوین کە وێرای سوپاسەوە عزیزە ئەمەش دەقیق گزارشەکەیەتی. ئەمە عزیزەمان نووسیوەتی لەم شارەکەش کە ڕۆژانە ڕێژەی دانیشتوانی ڕۆژ لەگەڵ ڕۆژ لە زیادبووندایە و خەڵکی فەقیر و هەژار لە ترسی گرانی کرێماڵ لە ناو شاری مەریوان دێتە شارەکانی دەوروبەر و لەوێ نیشتە جێدەبن، هەر بۆ ڕادەیە هێزەکانی ڕژێمیش بەدەیان پیلانیان بۆ خەڵکی ئەم شارەکە و لاوانی داڕشتووە. ئێستا لەم شارەکە بە شێوەیەکی ئاشکرا موادی مخدر پەخش دەکرێتەوە و لەبەردەستدایە. هەموو ئەو کەسانی کە دەستیان لە فرۆشتنی و بڵاوکردنەوەی ئەو موادانەدایە کاتی خۆی چەکداری ڕژیم بوون و پێشینەی هاوکاری لەگەڵ سوپای پاسدارانیان هەیە و یان هەر ئێستا دەست و پەیوەندی ڕژیم و کاری جاسووسی بۆ دەکەن. بەپێ سیاسەتی دژە ئینسانی کۆماری ئیسلامی، لاوان تووشی ئێتیاد بە موادی مخدر دەکەن. ئێستا لەم شارەکە هێزەکانی ئیتلاعات بە دووشێوە کار لەسەر لاوانی ئەم شارەکە دەکەن. یەکەم، لەلایەکەوە هەواڵی داوەکە ژمارێک لە لاوانی ئەم شارەکە بەرەولای خۆیان ڕاکێشن کە بەداخەوە توانیویەتی چەند کەسێکی خۆفرۆش لەژێر ناوی بەسیج با وەرگرتنی هەندێک پارە و ئیمکانات لە خۆی نزیک بکاتەوە. لەلایەکی دیکەوە ڕژیم هەوڵی داوا با بڵاوکردنەوەی موادی مخدر لە ڕێگای دەست و پەیوەندەکانی خۆیەوە ئەم سیاسەتەیان بردووەتە پێشەوە و لە ڕاستیدا بەشێک لە لاوانیان گیرۆدەی موادی مخدر کردووە. لە کۆتاییدا داوا لە ئێوە دەکەم کە لەسەر وەزعی ئەم کەسانەکە مەواد دەفرۆشن قسە و باس بکەن و فشارێک بخەنە سەریان با دەست لەو تاوانە هەڵبگرن. لەم شارەکە چەندین کەسە بوو کە هەوڵیان ئەدا ئەو کەسانەی کە گیرۆدەی ئەم مادانە بوون لە مەواد دووریان خەنەوە، بەڵام ئەم کەسانە زۆر شار لەلایەن هێزەکانی ئیتلاعاتەوە بانکران و درانەژێر ئەزیەت و ئازار و لێپرسینەوە و هەڕەشەی ئەوەیان لێیان کرد کە دەست لەم کارانەیان هەڵبگرن. زۆر سپاس بۆ هیوای عزیز و بۆ نادنی گزارشەکەی و هیوادارێشین بەردەوام لەگەڵمان لە پەیوەندیدا بێت. بینەرێکی خۆشەویستمان بەنازناوی ئارێز لە شاری سنەوە گزارشی سەبارەت بە وەزعی منداڵانی کار بۆ ناردوین کە بەم جۆرەیە. ئەم خۆشەویستەمان نزیەتی لە هەر کوچە و بازارێک و گۆشە و کەناری ئەم شارە بەدەیان و سەدان منداڵ دەبینی کە هەر کامەیان بە شێوەک خەریکی کارکردن و یان دەستفرۆشین. زۆرجار منداڵانێک دەبینی کە بە جلێکی کۆنەوە و بە پێڵاوێکی دراو بە سندوقێک بە کۆڵەوە لە گۆشەیەک دانیشتوون و لەبەر سەرمادا هەڵدەلەرزن. منداڵانێک دەبینی کە بە کتێب و دەفتەرەکانی مەدرەسەیانەوە دانیشتوون و خەریکی بنێشتۆشتن و هاوکات خەریکی مەشق نووسینن. بەلایەن مناڵی کچ دەبینی کە لەسەر شقامەکان، لەسەر چوارڕیانەکان، لەبینی ئەو هەموو ماشینانە لەبەر ئەو سەرما و سۆڵەیە خەریکی فرۆشتنی دەستمال کاغەزین و زۆرجاریش دەکەونە بەر پەلاماری هێزە ئینتیزامیەکان و دەیانکردن و ئەزیەتیان دەکەن یان دەکەونە بەر بێحورمەتی ڕانەندەکان و بەدەیان قسەی خراپیان پێدەڵێن. یان لە ناو ترمینالەکاندا بەدەیان منداڵ هەن کە شەو ڕۆژ لەوێ دەمێننەوە و هەر لەوێش دەخەونە. ئەگەر تەنیا ڕۆژێک لەناو ئەم شارەدا بگەڕی بە سەدان شتی وا ئەبینی کە ویجدانی هەر ئینسانێک ئازار ئەدات. زۆرجار من بۆ خۆم کە دەگەڕێمەوە ماڵەوە تا بەیانی لەبەر وەزعی ئەو مناڵانە کە زۆر ترینیشیان شۆ تا بەیانی لەسەر شقامەکان دەخەون بەڕاستی خەوم لێ ناکەوێت. من لەو مناڵە جوانانە چەندین ئەکس و فیلمم گرتووەکە لە داهاتوودا بە دەستانی دەگەینم. زۆر سپاس بۆ کاک ئارێزی ئازیز و بۆ گزارشەکەی. هیوادارین بەردەوام لەگەڵمان لە پەیوەندی دابێت و بۆ هەر شێوەیەش کە خۆی بەباشی ئەزانێت ئەکس و فیلمەکانمان بۆ بەڕێ بکات. I'm not afraid.
خوشویست من به نزنوی ریبوار لشاری پاوا گزارش که سبارت و مدرسکان یو شاری بو نردوین که زور سپاس دو عزیزه اما دقی گزارش کهیتی او عزیزه من نسیویتی مدرسکان امشاره لوزیتی که زور خرابدن و زور بیان لامکاناتی پیویست با پرورده کردنی اصود و سالم بهرمند نین از دی امکاناتی بهداشتی لمدرسانه گلیک لخواره ویا لر کلاسیک لزرفیتی خوی زیاتر کسی تیده دادنشتنن که ام همو قربالغیه نو کلاسکان دبیت خوی اوی که دانش آموزان کم تلو کاتی که معلمکان درس دلینوا شتیگ ور بگرن
یان لبواری کلوپلی گرمایی و لسرتای ترین شد استفاده دکن. سر رای همو امانش زور جار پول دانش آموزکان وردگرن. دیاره ام مدرسانه زور بی مندالکان کتی در درست خوینن مندالانی فقیر و هجارن. ام هجاری باشکره بسر و سیماو لباسکان یانو دیاره. لما درسانا دا حميشا بغوي او وزيئتو قربال غيا وكال كلاسكان دا هيا بشكلو من دالانا صالانا دا كون دواوا لولا تريشوا كان مدرسيكي خصوصي هنكا لهمو امكاناتيك بهرمانتن كالبتا ام مدرسانا او من دالاني تيدايكا وزئي ماليان باشا جياوازين ايوان ام دو مدرسانا يكجار زورا بو نمونا لا مدرسة خصوصية كان دا انواع كمبيوتر و امراضي پیشرفته امروي هيا بالام لا مدرسة كاني تر دا تنانت كرسي گرمائشي زور زور كما زور سپاس بو رباري عزيز و بو نردني گزارشكي هوادارشين كاميشا لپیواندی دا بيت لگو مندا بینره که خوشویست من که نزنه با خویدن نوال شهر است نوال گزارشی که سبت بف شهر هنانی هزکانی رژیم لو شهر با سر لوان با نردوین که بمچشنه یم. ام خوشویست من نفسیتی ماوی که هزکانی رژیم لشهر است نزیات لجاران بشهر یان خصوط سر خلقی ام شهر و بطای بد لوان. روژنیه که بدهین کس لبرچاوی خلق نگرنو ازیت و ازار یان ندن با اوی که خلق چاوتر سیم بکن. زور جار ببه هیچ هوی کوا هرش دکن سر دوکانیگ یان مالک دست دکن با پشنینی مالکا. هر لماوی ام حفته دا لمشاره چندین جار هرش یان کردو سر محلکانی امشارو با بیانوی کوکردنویندیشی ماورکن دست یان کردو با ازیتو آزاری خلق. لم حفته دوائی دا بدهان جوانیان ازیتو آزار داو یان زندانیان کردو. روش دکل روش فضای شار زورتر امنیتی ده بیتو به هزاران هزی انتظامی لباس شخصی لناو شار ده ویلنو خریکی کران لشوین قربالاکانی ام شار دن. بطای بس شوانه بدین ماشینی گشت لناو شار ده دستور نو و خریکی کشلی دنو زور جار ایست باز رسیده دنینو ماشینکان و سنشینکان یان ده پشکننو به بیانوی بیبنما ازیتو ازالیان ادن. آخرین کردوی جنایت کرانه ام هزانه او یکا روژی سه شما ساعت دی سلبیانی مأموران هز انتظامی رژیم با اتومبیلی کی سمند لا شخامی اکباتان لبرانبر دخانیتی سنا پیشیان بلاوان گرتو با بیانوی جوری پوشش داوی کاتی خدمتیان لیان کردو ازیت و ازادیان داون. ام کردوی مأموران رژیم توری لاوان و خلقی حاضر لشوینه که لکوتو تو بدیان جار خلق و لاوان لگل ام هزانه تکلتون. زور سپاس بو ام بینر عزیزه و بو نردنی گزارشکه و هیوادارین بردوام لگل من لپیواندی دا بید.
سرشتی دو آن نگردم گر
هل شاری سنوا بینرکی دی کمان گزارشی که کورتی سبارت با ازیت و ازاری هزکانی راهن ماران اندگی لگال متفسوارکانی لو شار بون ادوین که زور سپاس و عزیز امدقی گزارشی که یسی. اما عزیز من نوسیتی لسعاد نوی سل بیانی روژی شما گلاله برخول لگال متفسوارکان با بیانو گلکی بیب نما لأسلی شاری سندا بکرده و درهاتوا. لسل بیانی روژی شما معمورانی راهن ماران اندگی رژیم لشاری سنا با جگیربون لزوربه چوار راکان و شقا مکانی امشاره بتایبه سیرای شاپور برو استانداری و کلانکانی دورو بری مزگوتی جامعه او موتورسیکلتانه که تیپرده بین با بیانو گلی که پوچو بیبنه ما را دگرنو با پارکینگ دینگوزنوا. امکاری امهزانه لگل نارضایتی خلق برو رو بوتوا. زوست باز بان بینر خوشویستش منو با نردنی گزارشکی. بداخوا اگدار بوین که روژی یک شما یکی منگی دسامبر هاوری عمری احمد زاده ناسراو با مامستا عمری نگل سیگوشری دیرونو کسایتی ناسراوی کردستان شاعرونو سری چینی چو ساوا پاچوار منگ دستو پنج نرم کردن لگل نخوشی سرطان لان خوشخانیک لشاری کولنی آلما لتمنی حفته سالی ده دلیل لیدان کود. هاوری عمری احمد زاده لما وی جیانی خبات کرانه خوی ده لدجی رژی مکانی شا کومار اسلامی و بعضی ایراق خباتو خورا گریده کرد. نونراتی کومالا لدروی ولات للاین گشت پیش مرگکانی کومالا و اندامان حزبی کومونیستی ایران ببونه گیان لدستانی هاوری عمری احمد زاده سرخوشی لبنمالا کسوکاری و دوستانی نوبرو دکد. امش لا تلویزیونی کومالا و پر بدل سرخوشی لابن مالا و کسوکاری هاوری عمری احمد زاده ناسراو با ماموستا عمری نگلی دکینو خومن ببشتاری خمو پجاری اندزانی. بالا بینرانی عزیز و خوشویز بم جوره حتین کتای برنامه ام هفته ایما بینران زور سواز با اکرات ها استال لگو من بون تاره نمو ایمیل و پیوندی تلفونی کنی ایوین با هرچی زورت رازانوی برنامه که خوتن پیوندی من پیوب کنو پیام و را با چونه کنیشتن بس بکن با نردنی نمو پیام کنتن با تلویزیونی کامالا دتوانن با ایمیلی info@komala.tv و جمعه تلفونی 2964-717-364-76-99 ایمیل من باب نیرویان پیواندی من پیوب کنو پیامکان تن دبنین تا برنامه کترو دیداری کتر مالاوای تن لیدکینو شبی و سرفرازی تن با آواد دخوازین.